ئەمڕۆ بەداخەوە یەکێکە لەو ڕۆژانەی دنیا بە هەموو قورساییە هەمەلایەنەکانی خۆیەوە لەوە ئەچێ هاڕەی ڕووخانی بەسەر جوانی و بەها نەشمیلانەکانی تری بیانووەکانی مانەوەمان بگاتە گوێمان. گومان لە بەرامبەر خۆڕاگری جوانی و بردنەوەی گرەوی مێژینە ڕەنگە تاکە هۆکارێک بێت کە ئێمەی لێرەدا کۆکردبێتەوە. دواجار ئەوە تەنها شعرە دێت و لە سەرژمێری برینەکان و دەردەدارییەکانمانەوە دەستمانەگرێت و بۆ سەر لە نوێداڕشتنەوەی جیهانێکی بارگاوی بە ماخۆلان و سەرەتاتکێ و پرسیارمان ڕێنوێنی دەکات. دواجار شعر شعر ئەگەر ئەو پردە نەبێت لە بەینی کۆتایی ناموڕادانەی هەر مژدە و پەیمان و بەڵێنێکی نارنجی دواتریش ئەڵێن درۆزنانەی ژیان و ڕۆحی ئێمە بە شێوازی تازە و تەڕ ئەبەدییانە بۆ خودی جوانی ئەوا نە من و شعر کۆبینەوە و نە ئێوە و من و شعریش پێکەوە لێرە هەموومان کۆبووینەوە. با ڕۆشنتریش بڵێم بۆی هەموومان بە جوانی تێبگەین و هەمووی نەبێتە زمانێکی پەخشانی. شعر لە مندا شعر لە مندا ئەو ڕێگا تایبەتیەی خۆمە کە لە هەموو جارێک تێنوێتیی ڕۆحمەوە ئەمباتەوە بۆ سەر دەڤەری باران.